بەخێر بێنەوە بەخێر بێنەوە. سلام علیکم. شکور جەوتانەیە بەخێر بێنەوە. ئەوە بۆ گرین باوکەڕۆ بلا عیدام نەکرابێت. کورە باوە عیدامی چی خۆ قەتلی نەکردوە. ئەی بۆ گرین؟ پەیام. چی بوە کچم؟ یاخوا پورە بمرێ ڕۆڵە بلە گیان. خوا نەکا بە ساقەو بێ بۆ بمری چی دەی بوە؟ بە حەیسیەتم 30 ساڵ حوکم دراوە. کورە باوە ئەی بۆ نا. ئەگری؟ ئیسە چی بوە؟ باوکە بلە زۆر ڕەش و داما بوە لەوێ. خۆ وا لێیتی وا بلە خۆی بەفر و خوێن بۆ سپی بوو ئێ بلە هەر ڕەش بووە. ئەی پەیام منی ئەو بیر لە مابوو؟ شوێنەکەی ناخۆشە ئەو لە شوێنەکەی ناخۆشە مەگەر خوا ئێ بزانێ. سجنە قابیلە سیسەمی دوو نەفەری بۆ دانەن سجن هەر وایە یاخوا تۆزێکیشی تێڵە. ناڵێ لە ژوورێک لەگەڵ ژوورەکەما کێم لەگەڵە و کێم لەگەڵ نییە خەڵکی. بەخوا کاکە شتی وای لەلایە هەموو نازەمانیان ئەبی تاتۆی ئەمەیان تاتۆی و جا ئاوە ئاوان و نازانم کاکە هەموو شتی خراپ خراپ. نا لێی ناترسم چونکە بلە لە هەموویان خوێڕی ترە ئەی بڵێم چی کارە. بەخوا عوسمان خەڵکی باشیشی تیایە جاری وا هەر لە لابەلا گیراوە. بەو خوایە بەکر ئەو شوێنەی کە ئەوانم بینی هەر هەمووی هەمووی کەسی خراپ خراپ هەمووی مانە قاتل و مەقتول بوون ئەمانە. بەخوا بلە لە هەمووی خراپترە لێی ناترسم. کورە بەشکم ئیشەڵا بە شەق بیپسێنن لە ناو سجنا. بۆ بۆ خاڵە بەکر. مستەهەقە مستەهەق چی بەم عوسمانە نەکرد. بەکر بەلێ. دەیتر بەسە ئەتۆش. ئیتر چی لێ بکەم خوشکم ئەوە سجنە و غەڵەتی کردوە نابێت دەفعی غەڵەتەکەی خۆی با. وەڵا کاکە گیان ئەبێ هەرچیەک کە کردبێ بە بەری بەی. ئاخر بەچی بەری بەم خۆ ئەمە زێراب نییە خوشکم. وەڵا یەک حەلیکە هەیە عوسمانی برام ئەتوانی ئاوا شیشی لێ. بەکر. بەلێ. ئەمەشت کرد بە گاڵتە. چی لێ بکەم. شەڵا تۆ بوویتە. شەڵا. بۆ من جا من خۆ وەکو ئەو خوێڕی نیم من پیاو پیاو. ئەرێ دەبەسە بەکر تۆ دەبەسە گوناحە. کاکە. تۆزێ ڕوومان دابێت. ئەوە بەوەیا چی بیرم دەکەم؟ کەوتەوە عوسمان تۆ وازە بێنە بەو سجنەیا بیرم کەوتە ئەوە ساڵی حەفتا ئەرێ دەبەسە شێتەکەی زە وەختی ئەوەیە. حەفتا حەفتا دەر بار بڵێ حەفتاریەت. عوسمان کابرایە گیرابوو لە سجنەکە شیشی سجنەکەیشی ئامە نابوو قەفەکەی باشە بەس کابراش چی لە حەرەکەتە زلەکان بۆ گریندایزەرە بەسەری ئەو عوسمانە وتی کە شیشەکەی ئا ئاوا لێکرد یانی عەفو بەریەوە کە وتی کە شیشەکەی ئا ئاوا لێکرد وەڵا سەری هێنای ئەو دیو هاتە دەرەوەی سجنەکە. یانی ئەوە زەلام بوو یان غۆرێلا بووە؟ زەلام بوو لە کەتە زلەکان. لە ئیفلام کارتۆن ئاشتی وام دیوە وە نییە؟ نا نە ئیفلام ئەمە ڕاستیە خۆ من لە خۆ بۆ نایڵێم عوسمان دە بەکر وەخت و ناوەخت بزانە کاکە وەختی درۆیە کاکە موشکیلەمان ئەو کوڕەیە وەڵای ئاسیای خوشکم پێم ناخۆش نەبێت ئەو کوڕەم بە حەقت با جار لە سجنای با تۆزێ ئیسراحەت کەین هەوایە هەڵمژین کاکە. کاکە کاکەم بیکە لە ڕای خۆت و باسی چیەکەی بەس بیبینە بەخوا ناوست دەبێ بە ئەو ئەونە گوناحە. ئەی باوە بێتاقەتی لەوێیە. من بەزەیم پیا نایەت. وەڵا دەستێ خۆش بێ نا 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 وازی لێ بێنە ئاسیا. ئەتۆڵێ دوو ڕۆژە نانێ نەخواردوە و برسیتە و هیلاکیت و خەفەتە خۆیت و. وەڵاهی بۆ ئەوەی کە وا خۆم دەرخەم پێم ناخۆشە ئەلحەقی جارێ با لە سجنا بی خۆ نایپۆشی. ئافەرم. یانی ئێستا چیە شوشتەکەتان هەمووی خوارد؟ کورە نەما هی کەشمان بووە ماشەڵا بەقەی دوو کەسی خواردووە عوسمان. خاڵە بەکر سوتانی. چی؟ خواردنەکە. بەکر؟ بەلێ. چێشتەکەو سوتان؟ وەڵا ئیتر لەگەڵ مامە عوسمانا قسەی خۆشمان ئەوەنە باس دەکرد. حەفتاکانی کرد حەفتا وامان کرد حەفتا وامان کرد. ئەجا ئەوە بۆ بۆنی چۆ حەفتای گەڕێ. ئەوە بیرم کەوتەوە لا حول ولا ئەی. ئەوە ساڵێک. هەزار زاوم بە پاڵەکەمە دەرەوە نەیگرت. ئەخ دەبا کوڕە بیگێڕمەوە. دەبا چەند شێتە کردم بابە با بیرێ لەو کوڕە بکەین و چی لێ بکەین ئێستا. کاکە زانی بۆڵم با ئەو کوڕە لەو سجنایە بێ بێ فشکم فێری سنعاتێکیش بێ بەخوا زەدای بێ ناسیاوی ئێمە بوو ژیرا بوو لەو سجنە ئەمەنگەی هین دووری بوو ئەم جانتا و تەزبیح و مەزبیحە ئەی مانگی وایە با یەک دەفتەری دووریوە کاکە فرۆشتوێتەوە. دەبەسە. باشە ئەی واز ناڵێ لەو بێنە خوارد کاکە. نوشتمان چۆنە ڕۆڵە ئەو کوڕە. بەخوا کاکە با قسەو بۆ بکەم زابتەکە هاو وتی ئەوە ئێوە کەسوکاری بلەن وتم وتم بەڵێ بەڵێ ئێ. وتی هەرچیەکتان کردبێ ئەبێ ئەم کوڕە بەرنە دەرەوە ئەیوت ئەمە لەناو سجنەکەیا مزاهەرەی دروست کردووە جیڤارای برا خەڵکی بژی. یاخی چی؟ قەبری باوکم فێری سیاسەت بوو. وەڵا عوسمان قوڕەکرێ بە سەری تۆشا بە قوڕ. کورە وە تۆ باسی چیەکەی سیاسی چی و چی چی بلە کوا بە عەمری ئەو شتانەیە. ئەی مزاهەرەی چی؟ هەموویانی فێر کردوە داوای خواردن کەن ماسی. ئاه برا ماسی. ئارە وەی وەڵای. من لە دەرەوە ساڵی جارێک ئەیخۆین تا لۆ سجنا بیخوا. ئەی وت ئەم سجنانەی فێر کردوە هەر هەمووی هاوار ئەکەن ماسی ماسی هەی یەڕۆ چۆن وتم. حەیای بردم هەتوو لە سجنیشا وەرە ئابڕوو ناموسی من بەرێ. من کە پێ ئەوە دەڵێم. شانسەکەی منە. وەڵا شان جا عوسمان جاری وا ژێر لە سجنەکە ئەوەی نەکەی کە شت من نەگێڕیتەوە نا با. نا با کاک بتان بەکر گێڕم. بە پاڵەکەمە دەرەوە. ئەزانی چۆنە کوڕم ئەوە جاری وای لە سجنەکە هاوارەکە ئەڵێ مان مان مانەگرین هەتا وەڵام وەرەگرین باشە. باشە دە وەرە دڵت خۆش بێت لە ڕوو بێ بڵێ ئەوە زاوامە. دەی کاکە وام تۆ. پێشکێم و. ئێستا چی بکەین بۆ کوڕە وەڵایی نازانم من کاکە سەرم گیان لێهاتووە تۆ. ئەزانی چی ئەکەین هەرچیەکمان کردبێ هەم بەریەیەین و هەمیش ئەینێرین بۆ خاریج. خاریج؟ ئا ئا. ئێ کورە ئاخر خوشکم ئەو لە سلێمانی ڕۆژی دوو جار ون ئەبێ سەر لە خاریج ئەو چوزانێ ئێ کەریوە. کاکە گیان بەس تاقەو بم. ئێ باشە وەکو خۆم ڕازیم بەڵام بە مەرجێ. مەرجی چی؟ منیش ئەچم. ئێ ئەخی جۆرەکە جارێ نابێ جارێ من ڕازی بم لەسەر وایە تۆ. باوکە قسەم ڕازی زیاد بێ کردووە من قسەم تۆ زیاد وازەوانە بێنە عوسمان جان کاکە هەستە تۆ و پەیام بچنە ئەودیو ئاه. ئێمە کۆبوونەوەیەکی گەورەمان هەیە دەی. ئێمەش گەورەین. خاڵە بەکر ئێمە خۆ مناڵ نین ڕیشم ئەوەنەی سەرتی پێ دە هەستە هەتیو هەستە هەستە. هەستە دەی ئێمە قسەمان هەیە هەستە. بەس بە قسەی باوکم ئەکەم باوە بڕۆم. بڕۆ بابە با بڕۆ. بڕۆ دەی هەستە. دە بڕۆ. دەی چاو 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 دە بڕۆ دڵی دەی. خۆشە کوڕی هەیە عوسمان بڕۆ بەسە بە. کچێ تۆش دەی هەستە بڕۆ. بەسە بڕۆ دەی چاو چاو با کەسیش نەیە بڵێ باوکمان کۆبوونەوەی گشتیان هەیە. ئەرێ بابە تۆ ئێرە بە مقەڕ تێیەگەی بە دایرە تێیەگەی کۆبوونەوەی گشتی چی؟ عوسمانە مناڵانەی تۆ ساختەچین بۆی جۆر نەگرن کاکە گیان. ئێستا چی بکەین نازانم. بۆ ڕازی نابی بڕۆن با کاکە بڕۆن. با بڕۆن بۆ خاریج هەردووکیان بنێرە ئەو دوو هەتیوە. ئەی چی؟ ئەی باشە تۆ ئەگەر ئەوان نەڕۆن چۆن ژنەهێنی؟ ئەی وانیە؟ ئەی چی کاکە؟ دوایی کچە تیوەکەش خۆم مشوری بۆ خۆم پیاوێکی بۆ پیاکەم پاڵێ بەویشەوە. جا خۆڵا ئەو نەڕوا مەگەر نەیهێنم. نا نا ئەویش ئەڕوا خەمت نەبێ. ئاوا؟ خەتە بۆ دانێم ئا ئاوا. کە یەعنی تەنیاش لەسەر بوو فەقیرە پەیام ئیتر نیە یەکسەر ڕازیە بێ یەعنی ئەڕوا. لەسەر قسەکەی ئەو کوڕەکان بنێرم بەرەو ئا خاریج؟ با بڕۆن. پێغەمبەرە کەوتە بەحری ئیجۆ قرژەی خوارد. دەڕوا بەکێ؟ بەلێ مەڵێ. دە تۆ حەقت نەبێ سوعبەت لەگەڵ عوسمان ئەکەم. بابە جەرگمە بۆ بکەوێتە ئیجەوە؟ باسی یەخوا نەکەی هەر لە بەلەمەکە ئا بێنە. ئا کاکە عەلە قەل بوو تا تیمساحێبی خوا ئیتر بۆ بخەیچێ. جا کاکە گیان هەرچیەکە کردبێ مشوری بخۆ بەری بە. ئێ ئاخر خوشکم خۆ ئێستا ئەو کاکە حەمەیە شکاتی لێکردوون بە قوربان و بە ساقەی ئەبووم بەشکو تەنەزول بکا. ئێ دە قسە چیە بکە لەگەڵم کاکە بڵێ دەعیەکە. کاکە گیان پێشی بڵێ بڵێ حەمە گەر بە قانون نایکەی کاکە ئێمە عەشایەرین بەخوا بەکری زاوام بە عەشایەری لەگەڵتا ئەکا. ئاخر بەکر تۆ درۆیە بکە کە کەس نەوناسێ تۆ لە هیچ شتێک نازانی لە عەشایەری و شت سوزانی تۆ بەس زانی درۆ بکەی. خزمم هەیە خزمم هەیە و کەس و کارم هەیە ئێستا 1000 کەس کۆکەمەوە لەویا. بەسە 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 بۆ خۆتی کۆکەرەوە. ئێ. یەک دەقە. قسەی لەگەڵەکەی؟ ئەی چی بکەم؟ دەی دەی دەی. ئەوە جەڕەسە. ئەلۆ کاکە حەمە گیان باشیت؟ ڕۆحەکەم دە تۆ جوابی سەلامەکەم بەرە تۆ بۆ توڕ نابی یەکسەر هەڵەتیڵی شیری؟ ئەزانم ڕۆحەکەم کوڕەکەم غەڵەتی کردووە بەڵام وەڵاهی من سێ چوار جاری پرسیارم لێ کرد وتی وەڵاهی کاکە حەمە خۆی وتوێتی کاکە گیان بیە بە 1000 و 2000 کاکە کاکە حەمە گیان کوڕەکەی من وام نەسیحەت کردووە وام تەربیەت داوە وتم ئاگاتان لە کاکە حەمە بێ هەرچی وت بە قسەی بکە کوڕەکەم سوعبەت قبوڵ ناکا سوعبەتی لەگەڵا کردووە بە ڕاستی داناوە ئەرێ دە بەسە نا لەگەڵ تۆم کاکە حەمە گیان بە قوربان ئێستا من مەمنونی جەنابتم کاکە زەرەرەکانێ بۆ ئەبژێرم با دانیشین دوو قسە بکەین ئەبێ ئەو کوڕە بەڕەڵاکەین برا ئا ئەزانین چۆن سبەینێ ڕاکا لە سجن پەلامارێ بە هەقم نییە بەسەرتەوە ئەوە کەرە بەخوا لەوانی بکوژێ ئا گازی لە لووتێ بگرێت و دوای پێ حەمە بێلووت حەزەکەی ئا تۆ با دانیشین با ببینم کاکە ڕێکەوین چۆن بەڕایکەین دە باشە بە ساقەو من هەتا ماوم مەمنونی تۆم کاکە چیشت زەرەر کردوە بۆت دەبژێرم ئەوە بەکری سەلامت لێکا ئا ئەڵێ دوایی دوو سێ درۆشی بۆکەم دە دە باشە بە ساقم دو یەکە بینین یەکە بینین خوا حافیز ئەرێ سەر لێ خوانە تێکدام لە ماڵە چی بە خۆم حەمە چییە نەگیرێ لە خۆ تۆ باسی بنی بۆکەی کاکە تۆ ئەرێ کاکە من ئەمانەوێ تۆزێ مەرامای ماستاوی بکەم ئەڵێم بڵێ بە عەشایەری بەکر لەگەڵەکە. تخوا دە بەسە فشەکەر ئاه. تۆش ماڵە ئاوا بێ کێ نەزانێ چوارە لێوە ئەی دوای خستووە. ئەوە وا گریمان سبەینێ بەر بوو. ئێ. ئی چی لێ بکەین ئیتر. کاکە ناو زانی جەرگم بخواتەوە. بە دەردی ئاسیا ئەڵێ ڕێک بۆ خاریجەکەی نەرین من قاچاخچی چاک ئەناسم بەخوا کارە بێ سەر هەیە هەر بە زەمان تا ناو وێنانیە بە. ناو کورە جا خۆ کەس سەری نە پێوە نەبێت چاویشی پێوە نەعی بو کوێ بە. عوسمان لە قەبەکەی وا یەعنی بە ژێر ئاویشا بێی بە ئەمە تیوە. ئا یەعنی سەری پێوەی نییە. ئا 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 ئافەرم ئێ ئێ ئافەرم ئێ. ئاسیا. قاچاخچیەک تۆ بیناسی بە حەیسێتم ناگاتە ئەو بەر نا نا بەحرەکەی کاکە دیکە. تۆ هەر تەواو هیچ مەکەن وازی لێ بێنن تەواو نە دوعا و قسە و شتی ناخۆش مەکەن کاکە گیان ڕێک بەری بە و با ئیشی خاریجەکە تەواو کەین. با کاکە حەمە ببینم. ئێ دەی خوایە. کا عوسمان جان. وس وس تۆ قسە لەگەڵ پیاوەکەی پیاو دانیشتوو بزانم تۆ چ کێشەیەک هەیە لەگەڵ ماڵی عوسماندا. ئەو عوسمانە پەنجەی خوێنی لێ بێ دنیا هێنمە خوارەوە نەڵێ حاڵی حساوی یاک تاڵ لە مووی سمێڵی شتێکی لێ بێ تۆ بەرپرسی لێی ها من بێ کەس نیم ئەرێ باشە عەشی کاکە وەس تۆ وەس قسە نەکەی لە قسەی گەورە وەس من عەشیرە کاکە وەس سەیری من کە من عەشیرە دارم بێ کەس نیم ها لێو قبوڵ ناکەم دەست تۆ بۆ منا ناڵێ وەس دەست بۆ ئەرێ مناڵی دە بەسە عوسمان بەکر ئەو بۆ لێ وایە کاکە قبوڵ ناکەم باشە عوسمان لە بەقوربان کەسی قبوڵ ناکەم. ئێ چا لێ لەسەر خۆ لەسەر خۆ. ئەرێ کاکە من هاتووم بۆ سوڵح یا هاتوون شەڕم پێ بفرۆشن تەعدام لێ بکەن نا ها نا ئیشەڵا وا نیە. تەلەفۆن کەم ئیستا بۆ نا کەس و نا کارم نا. هە بە ئارپی جێ بێنە سەرتان و بە مێرزەی بیدۆ بێن ها بەکر تەلەفۆن ئەزای بکە. مەیکە نەوەڵڵا بۆ ئەی خاتری دە خۆ خوا کەمەکە مادەم دەناچی قساکەی. ئاربیجی و ئەم سیارانەی تێکرد بەخوا من لەگەڵ ئەوانانیم عوسمان جان. ئیحترامی خۆتان بگرن کاکە ئەرێ من بەکر هاتووم بۆ شت چی هاتووم؟ نا بەسەر چاوم ئێمە لە خزمەتای ئەرێ بەکر بیا بەڵا بی تایەفۆ عەشرەتی چی تەلەفونەکەی تۆ بەس قایلی برات هەیە ئەویش لێرە نیە لە سەفەرە ئێ منیش بەخوا غیرەتی وەم نیە چونکە بلە لێرە نیە کاکە ئێمە خەجاڵەتین هاتوین سوڵح بکەین بەقوربان. دەی فەرموو جا چیتان بۆ بکەم؟ وەڵاهی ئەو کوڕەم لە سجنا داڕزاوە بڕۆ سەیری کە قەلە ڕەشێکە لیا کەوتووە. کورە کا عوسمان داڕزاوە دانەڕزاوە چاوی دەرهاو زەرەری شانزە ملیۆنی لێیاو من زۆر گومانم هەیە ئەم شتانەی ئاودیو کردبێ. نەوەڵا برا تۆ ئەشەم بلا تۆ خۆو پێ وتوە بە 1000 و 2000 پێی بفرۆشە تۆ ئەڵێ عەسەبی بووم ئەوەڵێ ئاواهی ئێ منیش وام تەربیەت داوە وتم گوێ لە کاکە حەمە بگرن چی وت نەسەن جێبەجێی کەن. ئەجا ئەو هەموو زەرەرە؟ ئەرێ تۆ کاکە بۆ هاوارەکەی بەس ئەمە ناوی چی بوو؟ کاک محەمەو. کاک محەمەد جان زەرەرە کراوە بەس تاقی چاوم وە بزانە یاوتە بە ئافرەت و شتی وا زەرەرە و کراوە خۆ تۆ ئەمە ئیشی ئێستەی نیە لە نزیکەوە ئەو ناسم وەرە ئەزانم چیەی. ئیحترامی خۆت بگرە ئافرەتی چ شت ئەی داناوە تۆ چۆن؟ قسە ناکەی تۆ. کاکە حەمە گیان تۆ گوێ لە من کاکە من بگرە. گوێ لەمە ناگرم چی تێ با بەکر ڕجا لێ یەکەم ئینا کاکە ئەڕۆمە گیان دەرەوە نە ئەرێ. بە ساقەوم نە ڕۆحەکەم وتم پیاوەتیەک بکە بەشکو لێی خۆش بی لەو کوڕم وەڵایی گوناحتەکە. لە چی خۆشم لە هوم پارەیە؟ کاکە زەرەرەکە چەنە؟ زەرەرەکە شانزە ملیۆنە بەقوربان. ئەی من شتێکیم لەگەڵا ئەیەم و ئە. شتی چیم لەگەڵا ئەی؟ نازانم خۆت شتێک دانێ من ئەتدەمێ و ئە. عوسمان تۆ دووی بەرێ و ئەوی کەی با عایدی ئەم بێ. بەکر ڕەجا لێ ئەکەم ئەوەنە چەنەم هەیە. کاکە گیان باشە کاکە گیان ئێ. شانزە ملیۆن نییە؟ با. پێنج عەفو دانێن دەم بەنێ. نانە زۆرە نا نا زۆرە قسەی کاکە. نا نا ئەوە نا دە ناتوانم بەخوا ماشەڵا کاکە گیان ئەزانی چۆن تۆ موتەمەکینی تو نازانم چۆن پێ بڵێم تۆ تۆ هەتە. هەتە چیە ئیحترامی خۆ بگرە ئەزا هەتە کاک هەتا لە مح کەرە کاک گرێ محمد بزانە چۆن قسە کاک ئەکەی. یەعنی محمد هەیتە جان داوای لێبوردن ئەکەم بە قسەی ئەوە نیە یەعنی ئەڵێ تۆ هەتە. ئەجا منیش هەر وام وت. ئا دە ئەوەیە ئەوەیە. یەعنی تۆ مت شتێکی کەمان بۆ کەم کەر بەخوا دەم پێ نادەی. ئیستا چی بۆ بکەم کاکە گیان ئەو پێنجیشی لەبەر خاتری تۆ باشە ئەو پێنجم بۆ دانێن یەعنی باشە پێنج ملیۆن بەم؟ پێنج ملیۆن منە تۆ. سەد جار ماڵە ئاوا. ماڵە خۆی بێنە شکور. دەسێ ماچ. جا کێ نا کەفیلە نا دەسێ نا ماچ. نا عوسمان دەسێ ماچ مەکە عوسمان کێیە بە ئەوەی نایەوێ. کەفیلیان؟ کەفیل وەڵا قایلی برای بەکر. وەڵا قایل لێرە نیە عوسمان گیان. ئەی دەی ئەو لێ بەکرە بێت بەکرێ بەکر. بەکر تۆی بە بەخوا کەفیل؟ منیش ناتوانم لێرە چۆڵ کەم کاکە ئێمە دوژمنارین شتێ لە عوسمان بکەن حەیا و ناموسمان وەڵاهی ئەچێ. من ئەمە زۆر سیقەم پێی نیە بکرە بە قورعان بمە زۆر باش تێناسم ئەمە ناوبانگی بە بکرە درۆزن دەرچووە تێگەشتی من قەت سیقەم پێی نیە. دەسەی ماچەکە ماشەڵا ماشەڵا ڕێزت گرتین ئافەرم. دەقەی ئیتر نا ئاوا. دە بەکرە درۆزیش نیە تۆ بۆ بوختانی بۆ ئەکەی. کورە باش نا نا ئاخر تێناسم وانیە. کاکە باش تۆ گوێ تێناسم لە ئەو من برای گوێ لە ناناسێتەوە. برای خۆ بگرە بەکر درۆزن نا بەکر کونە درۆ. وەرە کاکە جا بەخوا گینا مەجلیسە بەجێیەڵە من عەیب ناکەن کاکە بابا کاکە. غەڵەت نەڕوا ناوەکە. ئەی چۆن ڕاستەکە من بەکرە سوحبەت چیم پێڵە سوحبەت لەگەڵ خەڵکەکەم. ئێستا واز لەوە بێنە بەکر بۆ مەوزوعی واز کەفیلەکە لە کەفیلەکە من کێیە ناتوانم بە کەفیل؟ تۆ واز لەوە بێنە مەوزوعێ بۆیە هەیە تا بیرم نەچوو ئەوە ساڵی حەفتاکانە. ئەرێ دە بەسە بەسە بەکر بۆ خاتی کورە کاکە میوان دانیشتووە ئاوا ئا یانی باسی نەکەم دوایی دوایی. کورە کاکە دوو عەشیرەت دابوو بە یەکا لا حەولە وەلا. عوسمان کاکە محەمەد گۆ بگرن کاکە ئیتر ئەو عالەمەیان کوشتبوو یەکی چلیان لێ کوشتبوو بە سەری ئەو حەمەیە چوومە سوڵحەکەوە یەکسەر ئا ئاوا بێرە دەسە بێرە ئەو دەسەی کەوت ئا ئاوا دەستیان خستە دەس و لێ خۆش بوون و خوا حافیز لەبەر ئەوەی ئەوەش ناوی خوا لێ بێت. ئەرێ ئاخر ڕاستە ڕاستە عوسمان چیم پێ وتی پێشتر وتم نەبوو بەکرە درۆزن ناوبایی بەکرە درۆزن لە هەموو کۆڕ و کۆمەڵێکە ئەم درۆیانە ئەکا. کاکە حەمە گیان با بێنەوە سەر مەوزوعی کەفالەتەکە بەقوربان ئەوە بەخوا ئیتر مەجالەکەی ئێمە ئاواهیە پیاوەتیش بەس لە پیاویە. من لە خزمەتم ئێستا چی ئەڵێی بەسەر چاو وەڵاهی پێم وتی پێنج ملیۆنی بۆ ئەوە دەبکەن و تەواو تەواو. تەواو. نا نا پێنج پێنج ئەوە تەواو تەواو. بهێڵە کاکە دە بەکر بهێڵە باشە. کاکە گیان بۆ مەوزوعی هینەکە کەفالەتەکە ئەگەر تۆش بی بە کەفیلی من هەتا ماوە مەمنونی تۆم. من بە کەفیلی؟ ئاخر تەکلیف بەس لە پیاوەکە ئێمە پیاو نین. ئای تڕحێو کەفالەتەکەی چەنە؟ دە ملیۆنە. دە ملیۆن؟ ئەوەنە نییە. جا ئێوە پێنج ملیۆنم بۆ بژێر ئیسە من بە کەفیلی دە ملیۆنی؟ ئەی دە شەڵا ئێمەش وەڵا پیاو جوانە. بووینایە وەکوو تۆ بەس ئیتر تۆ پیاوەتی و شەهامەتت هەر لەوەیا کورە نییە. لە خوا بەزیابێ ئەمە لە مەنتیقەی خۆیانا زۆر بەناوبانگ پیاوێکی پیاوانە تەواو. بە باشە کاکە هەیبەت. باشە بچە عەرزەی تەنازولی بۆ بنووسن بە ناوی منەوە. نابێ خۆ بچی. ئاخ نا نا یۆ عەرزەکە بنووسن. هەمووی ئەبێ خۆ بیکەی عەریزەکە تۆ ئەنووسیتی ئەڵێ ئەو من کەفیلم هی بلەی عوسمان یەکسەر ئەوانیش ئەمڕۆ بەریێن. باشە بە ساقە بم. باشە الحکم لله الحکم لله. تە تا دەوام ماوە بڕۆ بە ساقە مەشکم نیوەڕۆ بێ تۆ لای خۆم. ئیستا بڕۆ دەوا بڕۆ. تۆ بڕۆ ئەو نا. نا خە دووەر لەگەڵ نابێ کاکە. بنووسە ئەوی تر ئیتر داوای کەفارەتیشی لێکەن یەک ئیمزا باشە بە ساقە من مەمنونی باشە کاکە خەبەری خۆش بەکر بیگەێنە بەکر بڕۆ دێ خوا حافیز یاخوا بێ. بەخێر بیت. ئەخوا عوسمان. بەخوا بێ عەقڵە ئەمە ئافەرم هەرچەندی- 5 ملیۆنی لێمەوە گوتەبێ بە کەفیل بڵێ دە بێ ملیۆن عەقڵ، بڵێ بەخوا کەرە. هەر بەخوا بەزانین تۆش چەند و زۆرە. بۆ کاکە من دیفاع لە تۆکەم بەخوا ئەوەی بێ بەلاتا لە کەسی قبوڵ ناکەم. بەکر گوێ بگرە. بەڵێ. تۆزێکیکە کاکە حەمەیەت ئامان ئامان سەد ئامان لە دەمە نەیەتە دەرە بڵێی بلانێرین بۆ خاریج. ئەم حەمی پارەکە جا من ڕقم چێ وەڵا عوسمان جان ئاوا زنجیری لێم بەو مەوزوعەیا بیرم کەوتەوە ئەڵێم با یەک شتی کۆن هەیە بۆ باس کەم ئەوە ساڵی شەستا. ئەرێ دە بەسە بەکە ڕزگاری یەکەم لە حەفتاکە. ئەرێ وەڵا.